Serok Trump dibêje ji ber bîrokrasiyetê û rêvebirina xirab Netewên Yekgirtî erkên xwe bi cih naîne. Kerkûkî piştevaniyê li parêzgarê xwe dikin li dijî biryara Bexda ya ladana wî. Û em ê bersivên cuda cuda li hember referandoma Herêma Kurdistana Iraqê wergirin. Silav û rêz û hêviyên dema xweş digel Kurd Connection. لای منیشەوە سڵاو و بەخێر بێنەوە بۆ بەرنامەی کورد کۆنێکشن کە هەموو ڕۆژانێکی سێشەموان و هەینی لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت. یەکەم جارە سەرۆکی ئەمریکی دۆناڵد ترەمپ دێ گۆتارێ بدە لە جڤاتا گشتیا نەتەوێن یەکگرتووی. سەرۆک ترەمپ گوتبوو کو ئەv سازیا نێف نەتەوەی ئەرکێن xwe bi cih naîne ji ber bîrokrasiyetî û xirabiya birêvebirinê. Her niha civînan dest pê kiriye û rêberên cîhanê gotarên xwe didin. Serok Trump gotibû ku tevî bûdceya saziya Netewên Yekgirtî zêde bûye û jimara karmendan jî her zêde dibe lê ew karên xwe cêbicê nake. Piştî demekî kurt ew ê gotarê li bide Civata Giştî ya Netewên Yekgirtî. Duh û îro jî Serok Trump digel rêberên çend welatên cîhanê civiya ji bo danûstandinan li ser kêşeyên ku rastî cîhanê dibin. سەرۆک دانۆڵد ترامپ هاوکاتی یەکەم ئامادەبوونی فەرمیانەی لە نەتەوە یەکگرتووەکان دەڵێت، بەهۆی بیروکراسی و خراپی بەڕێوەبردنەوە UN نەیتوانیوە ئەو ئەرکانەی خۆی بە تەواوەتی بەجێ بگەیەنێت. سەرۆک ترامپ لە وتارەکەی ڕۆژی دووشەممەیدا ستایشی سکرتێری گشتی UN ی کرد بۆ ئەو هەوڵانەی دەیدات بۆ نۆژەنکردنەوەی ئەم ڕێکخراوە نێونەتەوەییە. Ji berî destpêkirina kombûnên Encûmena Giştî ya Netewên Yekgirtî Serokê Amerîka Donald Trump rijdî li welatên endam kir dest ji rêbazên nekarîgerên berê berdin. Li dema bûca Netewên Yekgirtî bi rêjeya 140 ji sedê zêde bûye û hejmara karmendên wê bûne du hind, her ji sala du hezarê Em çi destkeftiyên zêde digel zêdebûna bûdcê nabînîn. Serokê Amerîka ew ê ji berî niha rexne li Netewên Yekgirtî digirt niha dibêjit divê Netewên Yekgirtî baweriya xelkê li seranserî cîhanê bi dest bînet. Bo bicihkirina vê divê Netewên Yekgirtî li ser hemû astan berpirsyariyetiyê werbigire. Û senga wê li ser encama bin ne li ser prosa wê. Serok Trump rêberên cîhanê bo çaksaziyên jîr di nav Netewên Yekgirtî de han da ku eve dê bandora baş a Netewên Yekgirtî pitir li ser xelkê bit û bîrokratiya wê kêmtir bikit û baweriya xwe bi nexşa çaksaziyên Guterres înat. Me soz da em li New Yorkê bibîn hevpar û ez piştrast im Eger em pêk ve kar bikîn û rêberatiya çaksaziyan bikîn, dê Netewên Yekgirtî bihêztir û dadperwertir û karîgertir be ji bo aştî û aramiya cîhanê. Sekreterê Giştî yê Netewên Yekgirtî dibêjit, divê Netewên Yekgirtî şêwaza karê xwe sanahîtir bikit da xizmeteka baştir pêşkêşî cîhanê bikit. We have launched a game-changing strategy. Me stratejiya guhartina şêwaza karî dest pê kir, bo ragirtina zêdegaviyan bi ser jin û zelama. Û me dest bi nexşên peydakirina wekheviyê di navbera her du regezan kiriye. Her wisa bo bihêzkirina nehêlana terorê, me dest bi çaksaziyan di warê qayimkirina aştî û ewlehiyê de kiriye. Balyoza Amerîka bo Netewên Yekgirtî Nikki Haley daxwaz ji tevaya welatên endam kir, ewên çaksaziyên Amerîka pesend nekirîn piştevaniya wan çaksaziyan li zûtirîn dem bikin. Welatên Yekgirtiyên Amerîka bawer diket em dikarîn dîrokê bo lihevanîna civaka nêvnetewî bo çaksaziyan çê bikeyn. Heta niha dûsêka 193 endamên Netewên Yekgirtî soza piştevaniya reforman yê dayîn, lê Çîn û Rûsya ne di nav de ne. Ferensa dibêje, parastina peymana navokiya Îranê giring e, lê îmkana danûstandinan jî vekirî hişt ji bo rêgirtinê li gefeya Amerîka ji bo xwevekêşanê ji vê rêketinê. Duh li civînên Netewên Yekgirtî Wezîrê Derveyê Ferensî gote rojnamevana ji navbirina rêketina navokiya digel Îranê ya 2015 dê bibe sedemê berîkaniyeka çekan li herêma Rojhilata Navîn. Wî got jî Serokê Fransî dê vê pirsê digel Serokê Amerîka Donald Trump behs bike. یاریدەدەرێکی سکرتێری گشتیی نەتەوە یەکگرتووەکان لە پەراوێزی کۆبوونەوەی ساڵانەی ئەنجوومەنی گشتیی ڕێکخراوەکەیدا بەیاننامەیەکی لەسەر ژنان و کچانی ئێزیدی و جیبۆکی. دەرکردووە. لەو بەیاننامەیەدا ئامینە مەحمود ئاماژەی بەوە کردووە، ڕێکخراوەکەی لەگەڵ هەردوو حکومەتی عێراق و نایجیریا و وڵاتانی تریشدا لە کارکردندایە بۆ دابینکردنی چارەسەرییە تەندروستییەکان بۆ ئەو ژن و کچانەی ڕووبەڕووی جۆرەکانی توندوتیژی بوونەتەوە و هەروەهاش کار دەکرێت بۆ ڕێگەگرتن و بەرپەرچدانەوەی ئەو توندوتیژیانەی لەسەر بنەمای جێندەری دەکرێن، هەروەهاش جەختی کردۆتەوە لەوەی پێویستە پەروەردە و خوێندن بەتایبەتی بۆ ژنان و کچان ببنە ئەرکێکی سەرەکی. ڕیفراندۆما هەرێما کوردستانا ئێراقێ بووە جهێ کێش ڤە کێشا ئێراقیان، وەڵاتێن هەرێمێ و جڤاکا نێف نەتەوەیی ژی نها لە دەمێ کو bi tenê pênc roj mane ji bo dengdanê ka eger xelkê herêmê daxwaza dewleta serbixwe bikin yan na, hemû alî hewl diden bijareyên xwe pêş bêxin. ئەگەرچی کورد لە باشووری کوردستان هەر هیچ نەبێ هەتا ئێستا سوورە لەسەر ئەنجامدانی ڕیفراندۆم، بەڵام هێشتاش هەوڵەکان بەردەوامن لەگەڵ دەسەڵاتی سیاسی کوردیدا تا ئەم ڕیفراندۆمە نەکرێت. دواترینیشیان سەردانەکەی وەزیری بەرگری بەریتانیایە بۆ هەرێمی کوردستان. ئەمە پەیامێکە بۆ سەرۆک بارزانی، ئەم ڕفراندومە هەڵەیە، لەوانەیە لە هەڵمەتە سەرەکیەکە لامان بدات بۆ لەناوبردنی داعش، جا بۆیە نامانەوەێت ئەم ڕفراندومە بکرێت و وابەستە بین بە سەروەری عێراق و پێشمان وەها نییە بەڕێوەچوونی ئەم ڕفراندومە لە بەرژەوەندی عێراقیەکاندا بێت. بەریتانیا دەڵێت لەگەڵ ئەوەشدا کە لەگەڵ ڕیفراندۆمدا نییە، بەڵام کار دەکات تا کورد متمانەیان بە هەوڵەکانی کۆمەڵگەی نێونەتەوەیی هەبێت. لەگەڵ نەتەوە یەکگرتووەکاندا کار لەسەر دۆزینەوەی ئەڵتەرناتیڤێک دەکەین بۆ ئەم ڕێفراندۆمە، لە کاتێکدا هیوادارین ڕۆژی 25 ی ئەم مانگە ڕێفراندۆم نەکرێت. بۆ دەسەڵاتی سیاسی کوردی، ڕیفراندۆم پەیوەندی هەیە بە دۆسێی پێکەوەژیانێکی ئاشتیانە و یەکتر قەبوڵکردن لە عێراقدا. Me ژیانەکە ئارەزوومەندانە یا پێکڤە مەیا ئیختیار کرێ دگە بەغدا. وەختێ وان ئەو قەبوول نەکر، لازمە قەبوول کەن، پادێ بینە جیرانێ تێ کودو. مادەم شەراکەتێ قەبوول نەکەن، ئەمیش خزمەتکاریێ قەبوول ناکەین. وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاش ڕاشکاوانە دەڵێت دژی ئەنجامدانی ڕیفراندۆمە لە هەرێمی کوردستان، بەڵام وەک شیکەرەوە دەڵێن هۆکارەکە هەر تەنها پاراستنی یەکپارچەیی خاکی عێراق نییە. پێم وایە هۆکار ڕاستەقینەکەی ڕای فەرمی بەڕێوەبەرایەتی ئەمریکا کە دژی ڕفراندۆمە هەر تەنها یەکپارچەیی خاکی عێراق نییە، بەڵکو نیگەرانییە ڕاستەقینەکە لە گردبوونەوەی ئانکارا و بەغدا و تاراندایە بۆ دژایەتی کردنی سەربەخۆیی کوردستان. کاربەدەستانی ئەمریکا لەو بڕوایەدان شتەکان ئێستا باشن و هیچ هۆکارێکیش نابینن بۆ دروستکردنی کێشە و گرفت، بەتایبەتی لەم کاتەدا کە هێزە سەربازییەکانی تورکیا مانۆڕی سەربازی دەکەنە سەر سنوور. وڵاتانی ناوچەکەش بە تایبەتی تورکیا و ئێران سەرسەختانە دژی ئەم ڕیفراندۆمەن. لە ئانکەرە وەها بڕیارە ئەنجومەنی ئاسایشی نیشتیمانی تورکیا لەسەر ئەم پرسە کۆببێتەوە. Değerli kardeşlerim. ئەوانەی دوای خەونی خۆیان دەکەون لە سووریا و عێراقدا، ئەوانەی هەوڵی پێکهێنانی دەوڵەتێکی دروستکراو دەدەن لە ناوچەکەدا، پێویستە باش بزانن هەر هەوڵێک ببێتە هەڕەشە و مەترسی بۆ ئاسایشی نیشتیمانیمان لە ناو و لە دەرەوەی سنوورەکانمانەوە، دەستبەجێ وەڵامی پێویست دەدرێتەوە، پێویستە هەموو کەسێک ئەمە بزانێت. هەڵوێستی وڵاتانی عەرەبیش وەک شیکەرەوە دەڵێن هیچیان کەمتر نییە لە هەڵوێستەکانی ئەنکەرە و تاران. لان کل الدول العربیە تجد بان. هەموو وڵاتانی عەرەبی پێیان وایە ڕیفراندۆم کێشە بەدوای خۆیدا دێنێت و زۆریشیان ڕاگەیاندنیان دژی ڕیفراندۆم داوە. لەو بڕوایەدان سوریاش دابەش دەکات و یان تەواوی ناوچەکە و ئەمەش شتێکە حکومەتی عێراق نیگەرانە لەبارەیەوە. لەگەڵ ئەم هەموو فشارانەدا دەسەڵاتی سیاسی کوردی سوورە لەسەر ئەنجامدانی ڕیفراندۆم. لن یوجل و لن یوخر. ڕیفراندۆم دوا ناخرێت و بڕیارە ڕۆژی 25 ی نۆ بکرێت، شانزە لایەنی کوردستانی لە نوێنەرانی دانیشتووان و کەمایەتییەکان پەسەندیان کردووە، هەر پاشەکشەیەک، هەر دواخستنێک خۆکوشتنێکی سیاسیانەی سەرکردایەتیی سیاسی کوردە. بەڵام هێشتاش وەک شیکەرەوە دەڵێن پێویستە کورد زیاتر و وردتریش هەنگاوەکانی بۆ سەربەخۆیی بنێت. من پشتیوانی لە سەربەخۆیی هەرێمی کوردستان دەکەم، تەنانەت لە کوردستانی گەورەش، بەڵام دەڵێم با هەنگاوەکان بە کاوەخۆ بن. لەوانەیە ئەو وڵاتانەی دەوروبەر پێکەوە ئەوەی لە 25 ساڵی ڕابردوودا دروستکراوە وێرانی بکەن. با ئەو دەرفەتە نەدرێت و بۆچی ئەو دەرفەتە بدرێت؟ بێ لەوەی خۆپیشاندانی ناڕەزایی لە تورکیادا دژی ڕیفراندۆم دەکرێن، لەشکری تورکیاش دەستی کردووە بە مانۆڕێکی سەربازی لە ناوچە هاوسنوورییەکانی هەرێمی کوردستاندا. سەربەخۆی کوردستان خەونی هەمیشەی کوردەکانە، بەڵام ڕیفراندۆم لە 25 ی ئەم مانگە بۆ سەربەخۆیی، کوردەکانی کردووە بە دوو بەشەوە و ڕای جیاوازیان هەیە. لەگەڵ ئەوەدا کە لایەنە سیاسیەکانی کوردستان کۆکن لەسەر ئەوەی کە ڕیفراندۆم پرسێکی چارەنووسسازە، بەڵام جیاوازی ڕوانینیان هەیە بۆ ئەنجامدانی ڕیفراندۆم لە ئێستادا. البا مە مە هەنگاڤە کە هەنگاڤە ئێکێ مە دانیە ئەم ڕێفراندۆمێ چێکەن هەنگاڤا ددوێ ئەم الگەل حکوومەتا عێراقێ دانیشین ڕوونهین و دایەلۆگ و مناقەشە و گفتگۆ بکەن سەر سەربەخۆییا کوردستان. نعتقد ان قرار. ئێمە پێمان وایە بڕیاری ئەنجامدانی ڕیفراندۆم لە 25 ی مانگی نۆ بڕیارێکی حیزبیە و نایاساییە، لەبەرئەوەی ئەم بڕیارە لەلایەن پەرلەمانی کوردستانەوە نەدراوە و هیچ ڕێکەوتنێکی یەکدەنگی کورد نییە لەسەر ئەنجامدانی ئەم ڕیفراندۆمە لەم کاتەدا. لە پاش دوو ساڵ لە داخستنی پەرلەمان، ڕۆژی پانزەی ئەم مانگە بۆ یەکەمجار پەرلەمانی کوردستان بەبێ بزووتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی، دانیشتنیان ئەنجام دا و پرسی ڕیفراندۆمیان پەسەند کرد. لەگەڵ ئەوەشدا کە وڵاتە یەکگرتووەکانی ئەمەریکا بە فەرمی لەگەڵ هەڵوەشاندنەوەی ئەم ڕیفراندۆمەیە، بەڵام ژمارەیەک لە کوردەکانی ئەمەریکا لە ڕۆژی یەکشەممە لە واشنگتن گردبوونەوەیان بۆ پشتیوانی دەربڕین لەو ڕیفراندۆمە ئەنجام دا. جگە لە کوردی عێراق، کوردی بەشەکانی تری کوردستانیش پشتیوانی خۆیان بۆ ڕیفراندۆمی سەربەخۆیی هەرێمی کوردستان دەربڕی. دیتنا من دیتناکی کورد لازمە گاڤەک پێشوە باوێژن وڵاتی وان جی هەبە ناونەتەوی بێن ناسکردن ڤیا حەقەکیە ڤیا یەکێ نادەتە خەیرا خێر ننە. ناکۆکیەکان لەسەر ڕیفراندۆم هەر تەنها لە نێوان لایەنە سیاسیەکاندا نەماوە، خەڵکیش ڕای جیاوازیان هەیە، بزوتنەوەی بەناوی نەخێر لە ئێستادا هەڵمەتی خۆی دەکات دژ بە ڕیفراندۆمەکە. فی وقت الحالی. لە ئیستادا هیچ بنەمایەکی دەوڵەتبوونمان نییە، نە دیموکراسی هەیە نە ئابووریمان هەیە، تەنانەت لە ڕووی کۆمەڵایەتی و سیاسی و یاساییش ئامادە نین، ئەمانە هەمووی گرنگن. بەڵام ئەو کەسانەی کە پشتیوانی لێدەکەن پێیان وایە ئەمە ئەرکێکی نەتەوەییە و هیچ شتێکیش بەبێ مەترسی نابێت. خودێ تو برێڤە چی چێت بت کە ما ئازار هەر دێ هەبێت و ولادەکێ وەکی دبێژن بچیک بوینەکێ وسا مەزن بێ خوێن ئەز بێژم نابت بەس ڕاستە چێت بت خوینا من نەبت بو من فساناهی بت ئەز بێژم بەس حەقیقەتەن نەفسانەهیە بخودێ ئەمت زانین بەس ئەمن هێڤیەت کین کو نەوسا بت و ئینشاڵا دێ سەرکەفتی بت بێ خوێن. سەربەخۆیی هیوایەکی کوردە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، لە پاش جەنگی یەکەمی جیهانیشەوە هەوڵێکی زۆر دراوە بەو ئاراستەیەدا، بەڵام سەری نەگرتووە. و لە باژارێ کەرکوکێ خەڵکێ کو پشتەڤانیا لە ئەنجامدانا ڕیفراندۆمێ دکن جڤیان پێکهاتên cuda cudayên xelkê Kerkûk li ser û li dor û berên kelha bajêr civyan ji bo diyarkirina piştevaniyê ew dibêjin çareseriya rast û durist ew e ku ew bi xwe biryara çarenivîsê xwe bidin. Helbet hinek layen li Kerkûkê li dijî encamdana rîfrandomê ne û dibêjin ew ê bibe egera nakokiyan û aloziyan li bajarê wan û li seranserî Iraqê û li herêmê jî. لە میانی هەڵمەتەکاندا بۆ ڕیفراندۆم، سەرۆکی هەرێمی کوردستان مەسعود بارزانی گوتی، کوردستان بۆ هەموو پێکهاتەکانە. پەیامنێرمان سەلام باڵایی لەگەڵ پێکهاتە ئایینییە جیاوازەکانی دهۆکدا قسەی کردووە. Serokê Herêma Kurdistanê di gotarên xwe de yên bo kernevalên rîfrandomê daye xuyakirin ku ew dewleta em ava dikin ne dewletek netewe ye, belku dewletek nîştîmanî ye û hemî ol û netewe û mezheb dê xwe di nav de bînin. Ne biryara şexsekê ye, ne biryara hizbekê ye û du hizba û sê hizba ye. Eve biryara gelê Kurdistanê ye. Nêzî dikeyne hemî wan welatên Ewropî, Emrîka û Brîtanya û wan welatê dizalhêz dibêjinê hêngî bi navê mafê mirovî taxivin. Erê çi mafê mirovî kanê ye mafê mirov eger mafê 182 hezar Enfaliya û 8000 Barzaniya û hatine Enfalkirin û 5000 Helebçeyî û koça milyonî û eve şerê Daiş jî hewe hemiya bi çavê xwe dît bi hezarata şehîd me dan pa ka mafê vî miletey bûy ev milete ebrûke hemî wê hewldanê den ku miletê Kurd referandûmê neket û tecîl bikin mafekê yasayî ye û mafekê şer'î ye we kesek neşê rêgiriyê li milet û îrada miletê Kurdistanê bigrît. Kurdên Herêma Kurdistanê nêzîk bûne ji bo dengdanê li ser diyarkirina çarenivîsê xwe. Kurdistan jî ne tenê cihê Kurdan e, belku gelek ol û netewe tê de dijîn. Ji bo bizanîn Êzidî û Mesîhî çawan temaşayî vê rîfrandûmê dikin û ta çi rade digeşbînin ku di dewleta Kurdistanê de. bi mafên xwe şad bibin. Em wek Êzidî ke birîndar û 74 cînosayd bi serê me hatîn, bo man ne bes maf e belku dermana birîniyên me ye jî. Da deverên me parçe parçe nebin, da destê Şingarê û xelkê Şêxan ji yek neveqitêt, da çiyayê Şingarê ji refa çiyayê Kurdistanê neveqitêt, da kotayî van cînosayda bêt, em dibêjin belê bo referandomê li gel miletê xwe. Pêkhata Kurdistanê hemî misilman û mesîhî û êzîdî. Bêguman Kurdistan welatê me xireka ye. Em gelek dilxweş în û em hêvî û umêda me geleka mezin e. Taybet ku em xelkê vê deverê ne, xelkê Kurdistanê ne. Me ji van roja 25 î neh em hemî xwe amade keyn, xwe berhev keyn da berev sindoqê dengdanê biçîn û dengê xwe diyar keyn bo serbixwina Kurdistanê. Em hemî bêjîn belê. Selam Balayî, Dengê Amerîka, Duhok. Dadgeha Destûriya Bilind li Iraqê biryar da ku Herêma Kurdistanê referandoma roja Duşema dahatî 25 Îlonê hilweşîne. Duh Wezîrê Berevaniya Brîtanya ku li Herêma Kurdistanê bû daxwaza ragirtina referandomê kir. Xwe peyamê Emrîkiyan gelek rohn e. Ew piştevaniyê li referandomê nakin û divên bê rawestandin. Tirkiye civîna ewlehiya niştîmanî pêş xist ji ber referandomê û Serok Erdogan dibêje ew xeletiyek mezin e û ji Barzanî xwestiye ji şaştiya xwe vegere. Gelo Hewlêr çawa van peyam û van hereşeyan têdigehe? Di gel me rastexwe ji stodiya Londonê Kak Rêbwar Fetah nûser û şîwkereweyî siyasî. Kak Rêbwar zor spas bo amadebûnî cenabit Hewlêr çon zimanî em hemû peyam û hereşane têdegatin? لەوە ناچێت تێبگات بەڕاستی یعنی دیارە ڕابوونی گەلی کوردستان بۆ دەوڵەت هەرگیز ئاسان نییە و ئاسانیش نابێ بەڵام بە بۆچوونی من ئەم جارە ئەم جارەیان کێشەکە کێش زۆرتر کێشەیەکی کوردیە تاکو کێشەیەکی نێودەوڵەتی. بۆیە خەڵک نیگەرانی ئەوەی هەیە یان زۆربەی خەڵک ئەوانەی کە لەگەڵ ڕیفراندۆم نین دەڵێن کە ئەمە شتێکی یەکلایەنەیە و بە تایبەتیش سەرۆکی هەرێم مەسعود بارزانیە. دیارە ڕاستە ینی ئەگەر ینی دیارە لە چەند ئاکارێکە ئەتوانی سێری بکەیت لە ئاکارێکە ئاکارێکی کوردستانیە کە بڕیارێکە بەبێ پەرلەمان دراوە هەمومان با نەچینەوە حکایەتەوە پەرلەمانێکی سەرۆکی هەرێم خۆیەتی کە ئەتوانی بڵێ کە پۆستێکی قانونی نییە حاڵی حاضر سەرباری ئەوەش لەگەڵ عێراقا گفتوگۆ نەکراوە عێراق پێی وتراوە کە ئێمە ڕیفراندەمەکەین ڕاستە کوردستان ئەیوێ سەربەخۆیی خۆی هەبێ ئەوە شتێکی باشە بەڵام بەڵام بە قانونی نێودەوڵەتی و بە هەموو ڕێسا و نەریتێکی نێودەوڵەتی کوردستان بەشێکە لە عێراق ئەبوایە گفتوگۆکان لەگەڵ عێراقا بنەبڕ بکرایە پێش ئەوەی ئەو بڕیارە بدرێت، بەڵێ. بەڵام بڕیارەکە تاکلایەنیە حاڵی حازر. بەڵام پەرلەمان چەند ڕۆژی پێشترا بڕیاری دا کە دەنگدان کرا لە پەرلەمان و بڕیاردرا کە ڕیفراندۆم بکرێ. ئەمین بەڕاستی ینی ئەوە جێی پێکەنین ئەو پەرلەمانێکی ئێستا کۆبۆتەوە چونکە ئەو پەرلەمانە وەختێ کۆبۆتەوە وەکو مۆر بەکاری سەرۆکی هەرێمی وەکو مۆرێ بەکاری بێنێت یەنی ئەگەر شکستی خوارد لۆمەی پەرلەمان بکا ئەگەر سەرکەوت ئەوە خۆی سەرکەوتووە دەنا ئەو پەرلەمانە ئێستا هەمووەزانی کە دوو کوتلەی زۆر گرنگی تیا نییە ئەو پەرلەمانەش پەرلەمانێکی قانونی نییە بە قەناعەتی من چونکە پەرلەمان وەکو هەمووەزانین لە کودەتایەکی سەربازیە دوو ساڵ لەمەو پێش سەرۆکی هەرێم دایخست ئێستا ئەو پەرلەمانە بەڕاستی شەرعیەتیشی نییە. کاک ڕێبوار باسی عێراق بکەین و بە تایبەتی دادگای دەستوری عێراق کە دادگای هەرە بەرزی عێراقە بڕیاری داوە کە ئەم ڕیفراندۆمە نەکرێ بێجگە لەوەی کە زۆربەی لە زۆربەی کەس لە هەرێم دەڵێن ئەمە بڕیارێکی سیاسیە دادگای دەستوری عێراق تا چەندی دەسەڵاتی ئەوەی هەیە بەڕاستی ئەم ڕیفراندۆمەی هەڵوەشێنێ؟ بەس بەسەی لایەنی قانونی بکەین لە لایەنی قانونیەوە دادگای دەستوری عێراق دادگایەکی قانونیە لە دەستوری عێراقا ناوی هاتووە و هەموو دەسەڵاتەکانی پێدراوە لە ڕووی قانونیەوە بۆی هەیە کە بڕیاری خۆی بە هەموو پارچەیەکی عێراقا جێبەجێ بکە لەوانەش هەرێمی کوردستان ئەوە ئەوە ئەمە هیچ گومانی تیا نیە کە سەنگی خۆی هەیە، بەڵام ئایا عێراق ئەتوانێ ئەو بڕیارە جێبەجێ بکا؟ ئەمەیان گرفتێکی ترە، چونکە عێراق بە کۆمەڵێک کێشەی خۆیەوە ئێستا سەرقاڵە، بڕوا ناکەم ئەو بڕیارەی بۆ جێبەجێ بکرێ، بەڵام بڕیارێکی قانوونییە. بەڵێ کاک رێبوار با پرسیارێکی کۆتاییم ئەوە بێ. ئێستا هەرێم و بەتایبەت سەرۆکی هەرێم لە پێش دوڕێیانێکی زۆر خەتەردان بە کردن یان نەکردنی ئەم ڕیفراندۆمە چۆن هەرێم دەرەچی؟ بە بۆچوونی من هەر لەگەڵ تۆ هاوڕام ئێستا کوردستان لە دوڕیانێکی زۆر زۆر مەترسیدارایە بکرێ هەر مەترسیدارە چونکە هەموو کۆمەگەی نێودەوڵەتی دژێتی بە عێراقیشەوە نەشیکا ئەوە پاشەکشەیەکی زۆر زۆر گەورەیە یعنی لە هەرچێکیان بێ بە قەنەعاتی من پۆست و پۆزیشنی سەرۆکایەتی هەرێم نەک تەنها سەرۆکی هەرێم لە ژێر پرسیارەیە. خۆ ڕەنگە کارێکی خراپ نەبێ ئەگەر سەرۆکی هەرێم ئێستا دەست بکێشێتەوە لە ژێر ئەو فشارانەی کە هەیە بۆ ئەوەی کە ڕێگە خۆش بکا بۆ هەڵبژاردنی داهاتوو ئەمجا لە هەڵبژاردنا بڕیار بەن بەرەو کوێ هەنگاو بنێن. زۆر زۆر سوپاس کاک ڕێبوار فەتاح نویسکەر و شرۆڤەکاری سیاسەتی ji Londonê ڕاستەوخۆ دگەل دەنگی ئەمریکا بوو سوپاس. لایەنên siyasî yên bajarê Efrînê jî piştevaniyê li referandoma Herêma Kurdistanê dikin û dibêjin ew amade ne berevaniyê li herêmê bikin eger xeterî li ser hebe bi heman şêweyê wan berevanî ji Şingalê kirî. Biryar e di 25 Eylûnê de referandûma ji bo ragihandina serxwebûna Herêma Kurdistanê ji Iraqê pêk were. Partî û siyasetvanên Kantona Efrînê referandûmê wekî mafekî rewa yê gelê Kurd ji bo destenîşankirina çarenûsa xwe dibînin. Siyasetvanên Efrînê ji Dengê Amerîka re diyar kirin ku referandûm gaveke girîng e ji bo aramî û demokrasiya Rojhilata Navîn. Em weke Rojavayê Kurdistanê weke çawa ku daxuyanî hatibû dandin em Amade ne bi hemû hêza xwe heger ku xeterîk li ser Herêma Başûrî Kurdistanê hebê, gelê me li wê derê hebê, çawa ku hêza me derbasî Şengalê bû û Şengal parast, heger ku xeterîk li ser Başûrî Kurdistanê çêbibê em amade ne Civaka xwe li wê derê, gelê xwe li wê derê bi hemû hêza xwe biparêzin. Demeke em bên hingî azadî jiyan dikê, dibê ku tiştê niha bên kirin pir ji vê bi girantir jê mestir bane. Heta niha em bên pirsgirê hindirî meselê silte yanê hev pirsgirêkî pir giran e yanê niha. Behsê referandûmê Kurdistanê dikin berî vê jî hat çêkirin rinê gel hat birin ka kanî netîceyê wê kanî tine yanê. Yanê heta niha em bên. Hîro yanî di Rojhilata Navîn de gewrandinê tê çêkirin Kurd cihê wê esas e. Rojava, Bakur, Başûr dibê Başûr sereke yanî rêbertiyê wê bikira. Alîkar baş her cî re tribîneyên pirsgirêk hene yanî. Weke hemû gelê Kurd, gelê Efrînê jî çavên xwe li referandûma serxwebûna Herêma Kurdistanê ne. Partî û siyasetvanên Efrînê jî piştgiriya xwe ji bo Herêma Kurdistanê li hember fişar û gefên li dijî referandûmê tînin ziman. Û hêvî dikin ku bandoreke referandûmê ya erênî li çareserkirina doza kurdî bi giştî û li Rojava û Sûriyê bi taybet hebe. Newroz Reşo, Dengê Amerîka, Efrîn. لە پاش نزیکەی دوو ساڵ لە داخستنی پەرلەمانی کوردستان دەستی کردۆتەوە بە کۆبوونەوەکانی. پەیامنێرمان ئەحمەد زێباری لەگەڵماندایە لە هەولێرەوە. ئەحمەد ئەم کاتەت باش؟ زۆر سپاس ئەم کاتەی ئێوەش باش کاتی تەواوی بینەرانی دەنگی ئەمریکا. سپاس ئەحمەد وەکو دەزانین پاش ماوەیەکی زۆرە ئەم کۆبوونەوانە دەستی پێکردووەتەوە بڕیارە پەرلەمان لەم هەفتەیەدا کاربەدەستانی حکوومەت بانگهێشت بکات بۆ تاوتوێکردنی مەسەلەی مووچە مەبەست لەمە چییە ئایا تەنها مەسەلەی مووچەیە یاخود باس لە شتی تریش ئەکرێت؟ بەڵێ وەک دیار کو نێزی چوار ساڵانە قەیرانە دارایی هەرێمە کوردستانی ڤەگرتیە دڤێ قەیرانە دارایی خەلک bi گشتی gelek bêtaqet kiriye bi taybetî di nava wan de milyonek û 305 هزار fermanberên Herêma Kurdistanê mûçeyê wan ji bo riba mûçe hate kêmkirin vê yekê jî gelek bêtaqet kirin û deyan xwenîşandan kirin deyan cara daxwaz ji parlamentê ji hikûmetê kirin ku rêk ji mûçeyê wan were vedîtin Di vê yekê nêzî du salan e wek agadar in Parlamenta Herêma Kurdistanê ji kar ketiye. Piştî du salan piştî du salan dest bi civînan kiriye di vê parlamenta ku li pişt min diyar e Parlamenta Herêma Kurdistanê dest bi civînên xwe di wan civînan de hêro dixwazim yek bêjim di wan civînan de serokatiya parlamentê bi serokên fraksyonan û yên lijneyan re civîn pêk aniye gotiye em ê hikûmetê bangkêş bikine nava parlamentê de ji bo yekê ku sîstema xwe ya mûçeya nû ji me re deb bide diyarkirin û em jî giftugoyê li بەڵێ. Vêca biryar e ku Baş. civîn were kirin, destkariya mûçeyê were kirin. بەڵێ. Ji bo yekê. بەڵێ باشە ئەحمەد زۆر باس لەوە ئەکرێ لەم چەند ڕۆژانە کە ڕەنگە با بڵێین مەسەلەی ڕیفراندۆم دوا بخرێت ئایا هیچ باسێک لەوە کراوە لە پەرلەمانەوە ئایا پێت وایە کە باس بکرێت؟ هەموو ئەو وڵاتێن مەزن yên zilhêz û yên derdora Iraqê jî yên ku hatine Herêma Kurdistanê û bi serên ser bi berpirsyarên bilind yên Herêma Kurdistanê re civîn pêk înayî daxwaza paşxistina referandomê kiriye. Lê li Parlamenta Kurdistanê yasaya referandomê pesend kiriye ku 25 vê mehê bi rê ve biçe. Berpirsyarên Herêma Kurdistanê dibêjin divê bedîlek hebe, yanî divê alternatîvek hebe ji bo wê yekê ku ger referandom neyê kirin yanî çi tiştekê dî heye ji bo welatiyên Herêma Kurdistanê. Vêca weke em agahdar în li pey zanyariyên me ku li çavkaniyên ne fermî bi dest me gehiştine. Ger referandûm jî neyê kirin, bedîla referandûmê divê wereqeyek hebe, wereqeyek hatibe amadekirin û ji bal UN'ê ve îmza li ser hatibe kirin û Meclis el Emn û welatên mezin cêbecê bikin ku bedîla referandûmê be ji ber ku vê yekê jî qurseya xwe heye, senga xwe heye weke referandûmê. Ger referandûm di niha de were kirin li Herêma Kurdistanê yanî wek hûn agahdar in. Wek hûn agahdar in welatên derdor û heta welatê Iraqê jî dijayetiya xwe li ser vê yekê nîşan daye. Lê Herêma Kurdistanê rij de li ser vê yekê wê referandomê her bike weke berpirsyarên Herêma Kurdistanê dibêjin û spas. بەڵێ سپاس پەیامنێرمان ئەحمەد زێباری لە کەرکووکەوە سپاس دەکەین. کوتلەی کوردی لە ئەنجومەنی پارێزگای کەرکوک و حزب و لایەنە کوردیەکان لابردنی نەجمەدین کەریم لە پۆستی پارێزگای کەرکوک ڕەتدەکەنەوە و هۆشداریش دەدەن بەهۆی ئەو بڕیاری پەرلەمانی عێراقەوە دابڕانی ئیداری لە نێوان وەزارەتەکانی عێراق و ئیدارەی کەرکوک ڕووبدات. بەغدا بڕیاری لابردنی نەجمەدین کەریمی لە پۆستی پارێزگاری کەرکوک داوە، کوردیش ئەو بڕیارە ڕەتدەکاتەوە و پۆل پۆل سەردانی پارێزگار دەکەن و پشتگیری دەکەن، بۆیە هێشتا چارەنووسی پارێزگار دیار نییە و پێدەچێت چارەنووسی بەسترابێتەوە بە ناکۆکیکانی نێوان هەرێم و بەغداوە. هەرچەنە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەسەڵاتی بەسەر پارێزگای کەرکوک بە هیچ شێوەیەک نییە و سەرۆک وەزیرانیش بە هیچ شێوەیەک دەسەڵاتی بەسەر پارێزگای کەرکوکەوە نییە، بەڵام کە شتێکیشیان هەبووبێ لەگەڵ بەرپرسێک پێشتر وەزیر بێ شتێکی تر بێ بانگێکن لەوێ تومەتەکان ئەخەنە بەر پێش چاوی بۆی مەجالی بدەنێ ئەو شتە بێ ئەمەش نەبووە. لابردنی پارێزگاری کەرکوک پەیوەندی بە ململانێی نێوان هەرێم و بەغداوە هەیە، کە هەرێم دەیەوێت بە ڕیفراندۆم کەرکوک ببات و بەغداش دەیەوێت بە هێز لە چنگی کورد دەری بکات. ئەوەڵەن ئەو دەسەڵاتە دەسەڵاتی پەرلەمان نییە، دەسەڵاتی ئیقالەکردنی بەڕێز پارێزگار ئەنجومەنی پارێزگایە و خودی عەبادییە. هەرچەندە عەبادی داوای کردووە پەرلەمانی عێراقش لەسەر داواکەی ئەو کردوێتی، بەڵام ئەمە دەبێ ئیستیناد کاتە سەر بڕگەی قانونی و یاسایی ئیقالەکردن، چونکە ئێمە دامان ناوە بە بە دەنگی میللەتی کەرکوک دامان ناوە. دوورخستنەوەی نەجمەدین کەریم لە پۆستەکەی پێدەچێت درزی ناکۆکیکانی نێوان هەرێم و بەغدا قووڵتر بکاتەوە، بەو پێی ڕەنگە ئەم بڕیارە دابڕانی ئیداریش لە نێوان ئیدارەی کەرکوک و بەغدادا دروست بکات. جارێ هێشتا نەگەیشتۆتە ئەو ئاستەی کە بەغدا کتاب بنێرێ بۆ ئەنجومەنی پارێزگا و پارێزگا بڵێ ئێستا واژوو و کتابی نووسراوی جەنابی پارێزگار ناخوات. بەڵام بگاتە ئەو حاڵەتە تەبیعی فەراغێکی گەورەی ئیداری لە نێوان کەرکوک و بەغایا دروست دەبێت. تورکمان بە سوننە و شیعەوە پشتگیری بەغدا دەکەن و دژی گێڕانەوەی کەرکوکن بۆ سەر هەرێمی کوردستان، بەڵام کوتلەی عەرەبی سوننە گرفتیان لەگەڵ لابردنی پارێزگاردا نییە، بەو پێیەی لە خەمی داهاتووی پارێزگاکەدان. مسئلە حل المجلس اعتقد. سەبارەت بە پرسی هەڵوەشاندنەوەی ئەنجومەن، من ڕاوبۆچوونێکی ڕاوێژکارێکی یاساییم بینی باس لەوە دەکات کە ئەم پرسە وەستاوە لەسەر ئەوەی ئەگەر لەسەر داوای سێ لەسەر چواری ئەندامانی ئەنجومەنەکە بێت. بە دڵنیاییەوە لەوباوەڕەدا نیم هێندێک لە ئەندامان داوای هەڵوەشاندنەوەی ئەنجومەن بکەن. گرفتەکە ئەوەیە ئەمە بە ئاراستەیەک دەڕوات کە پشێوی دروست دەکات لە ئەنجومەنەکەدا. ئێمە چەند ساڵە کارمان لەسەر خوڵقاندنی برایەتی و ئاشتی لە نێوان هاوڵاتیانی پارێزگاکەدا کردووە. زۆر جار کەرکوک بە بۆمبێکی تەوقیتکراوی نێوان کورد و بەغدا ناو دەبرێت، لە ئێستادا خەریکە ئەو بۆمبە دەتەقێتەوە و وڵاتانی دونیاش لە خەمی پوچەڵکردنەوەی بۆمبەکەدان. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. بە هیڤیا کو ئەم بکاربن لە ڕۆژە هەینی بتر پەیام شرۆڤە کرنا و بابەتان لەسەر ڕیفراندۆما هەرێما کوردستانی بدنوە. تا ئەو کاتەش هەر شاد و بەختەوەر بن. خودا حافز.